مامۆسام لە بەشی فەلسەفە، قوتابی دکتۆرام لەوێ هەر لە بەشی خۆمە. بە پێچەوانەوەی کە چاوەڕێ سیمینارتان نەکرد من حەزم لە سیمینارکردن نییە حەزم لێ نییە لەوێ دانیشم وەک مردۆخی بەس قسە بکەم هاتوومە ئەوەندەی کە گفتوگۆتان لەگەڵ بکەم هێندە قسەکەر نەبم ینی هەوڵەدەم قسە بکەم بەڵام بشتان دوێنم بەشێک بن لە پرۆسەکە نەکەوەی کە من تەنها لێرە قسە بکەم و ئێوە لەوێ دانیشن و گوێگر بن واستەکەم ئەمە زۆر ئەمرێ و فەلسەفە واستەکەم پێویستی بە گفتوگۆکردن هەیە و ئەمڕۆ من ناچارن بەر لەوەی کە بمەوێ باسی بابەتە سەرەکیەکەم ڕاوێژی فەلسەفی بکەم کە بابەتێکی زۆر نوێیە لە ناو فەلسەفەیە بەشێکە لە فەلسەفەی پراکتیکی هەوڵەدەم باسی دەروونزانی فەلسەفی و فەلسەفەی دەروونزانی بکەم ئەنی باسی ئەو کەم کایە بە جدی فەلسەفەی دەروونزانی چییە و دەروونزانی فەلسەفی چییە ئایا ئەم دوو بابەتە چ پەیوەندییەک لە نێوانیانە هەیە و دواتر باسی ئەوە بکەم کە ڕاوێژی فەلسەفی لە لە تەنیشت هاوتا لەگەڵ ڕاوێژی دەروونیە چ ڕۆڵێک ئەگێڕ؟ ئایا بەڕاستی ئەتوانین سوود لە ڕاوێژی فەلسەفەی وەرگرین؟ جۆرێکە لە ڕاوێژکردن چیمان بۆ ئەکات؟ هەموو باسەکەی ئەمڕۆم هەوڵدەم کورت پوخت لەم چوارچێوەیە بیەڵمەوە. ڕەنگە لە چەمکی فەلسەفە خۆیەوە ئەبێ دەست پێ بکەم. ڕەنگە ڕوون بێ زۆربەی کات فیلۆسۆفی دابەش کرابێ بۆ فیلۆ لەگەڵ سۆفیا، ئەمە زۆر باو بێ، ئەوەی کە بریتییە لە وێڵبوون بە دوای حەقیقەت، گەڕان بە دوای زانین، شەیدابوون بۆ زانین بۆ حیکمەت، ئەمە بۆ دانایی، بۆ زانایی، ئەمە زۆر باو بێ. بەڵام ئایا بەجدی فەلسەفە تەنها وێڵبوونە؟ مەبەستمان لە چ جۆرە وێڵبوونێک؟ چ جۆرە گەڕانێک؟ ئایا هەموو گەڕانێک گەڕانی فەلسەفیە؟ مەبەستمان لە چ جۆرێکێتی؟ ئەمە ئەمانخاتە پرژێر پرسیارێکەوە ئایا ئەوانەی کە بانگەشەی ئەوەکەن کە حەقیقەتمان پێ دەڵێن فەلسەفە یەکێکە لەوانە ئەڵێ من وێڵم بە دوای حەقیقەت وەرن حەقیقەتتان پێ بڵێم جگە لەو ئای بابەتی ترمان نییە کە پێمان بڵێ بڵێ وەرن حەقیقەتتان پێ ئەڵێم بە دڵنیاییەوە سەرەڕای فەلسەفە بابەتی تریشمان هەیە ئەڵێن وەرن بە حەقیقەتتان پێ بڵێم ئەکرێ ئێوە بەشدار بن لەگەڵما ئاسایی ئەگە پرسیار بکەم و وەڵام وەرگرم باشە پێتان وایە جگە لە فەلسەفە چی کە هەیە کە ئەڵێن وەرن بە حەقیقەتتان پێ بڵێم ئایین بەس جگە لە ئاینیش زانست دەست خۆش ئاین زانست سەر ڕای دوانە چیکەمان هەیە ئاماریەکان بەشێکن لە پرۆسی زانستی وانە لە پرۆسی زانستی سروشتی و زانستە مرۆڤایەتەکانیش میتۆدەیەکن ئەگیرێنە بەر. دەست خۆش، بەڵام ئەمانە نەچنە ناو زانستەوە. کەواتە ئەوانەی کە بانگەشە ئەکەن یەکیان فەلسەفەیە، یەکیان زانستە، یەکیان ئایینە، چوارەمیان چییە؟ دەست خۆش. بەس ئەگەر بە بەشداری بزانین ها یەک یەک بڵێن باشترە نەک لە شوێنی خۆ دەست خۆش ببوورەکە وەکو محازەرە مامەڵاکەم بەڵام عیرفانیش یەکێکە لەوانە هەر چواریان بانگەشەی ئەوە ئەکەن وەرن حەقیقەتتان پێ بڵێم بەڵام هەر یەکە بە ڕێگایەک عیرفان ئەڵێ وەرە حەقیقەتت پێ بڵێم حەقیقەت ئەوە تا لە دەرەوەی تۆیا وجودی نییە ئەوە تا لە ناو ناخ و دەروونی تۆیە قوڵ بەرەوە بە ناو ناخ و دەروونی خۆتە حەقیقەت لە ناو خودی تۆیە وەکەوەی ئۆگۆستی نەیڵێ هێندە بە ناو ناخی دەروونی خۆما قووڵ بوومەوە، ڕووناکییەکم دی لە هەموو ڕووناکییەک ڕووناکتر. ئەو ڕووناکییە بە چاوی سەر نەئەبینرا، من بە چاوی دڵ بینیم. ئا ئەو عیرفان، ئەوەی کە بوستامی ئەیکا، ئەوەی کە ڕابیعە عەدەوی ئەیکا، ئەوەی ئیبن عەرەبی ئەیکا، ئەمانە ڕێگایەکن بۆ حەقیقەت. سەرەڕای ئەوەی زانستیش وایە، بەس زانست بە چ ڕێگایەک؟ بە ئەزموون، بە تاقیکردنەوە. تەبعەن تاقیکردنەوەی تاقیگەیی و تاقیکردنەوەی ئاماری و تاقیکردنەوەی ئەزموونیانەی هەموو ئەمانە چنە قاڵبی ئەزموونەوە. ئەڵێن وەرە زانست ئەڵێ چێ وەرە حەقیقەتت پێ بڵێم. بەس بۆچی؟ بەس بۆی بزانی نەک بۆ هیچ دیکە بەس وەرن با پێتان بڵێم ئا ئەوە چییە وەرن با پێت بڵێم ئەم مادەیە لە چی دروست بووە وەرە با پێت بڵێم یاساکانی گەردوون چییە وەرە پێت بڵێم یاسای خێرایی چییە ئەمانە هەمووی ئەچنە قالبی زانستەوە ئەوەی کە. ئاینەی بە هەمان شت ئەڵێ وەرە حەقیقەتت پێ بڵێم بەس لە ڕێگای چیەوە ئەڵێ من کۆنتاکتێکم هەیە لەگەڵ هێزە ئاسمانیەکەیە وەرن من پێیم بە زانینێک بردووە ئەم زانینەتان کۆنکرێت پێ ئەڵێم پێتان ئەڵێم ئەمە زانینی ڕاستەقینەیە وەخت ئێوە پەیوەست بن باوەڕی پێ بێنن بەوەی کە من زانیومە. هەموو ئەمانە زانینن بەڵام فەلسەفەش لە پاڵیانە جۆرێکە لە زانین جۆرێکە لە پێشکەشکردنی حیکمەت چ جۆرێک ئەمەیان ئیشی لەگەڵ ئەقڵا هەیە ئەڵێ من ئەمەی حەقیقەتتان پێ بڵێم زانینتان بدەمێ بەڵام بە فلتەری ئەقڵا تێیپەڕێنم بەڵام لێرەیا پرسیارێک دروست دەبێت باشە مەبەستمان لە عەقڵ چییە کە ئەم فلتەرەیە مەبەستمان لێی چییە ئایا هەموو جۆرە بیرکردنەوەی پێڵەن فەلسەفە بە دڵنیایەوە هەموو جۆرە بیرکردنەوەیەک فەلسەفە نییە چ جۆرە بیرکردنەوەیەک خەستەت و تایبەتمەندی فەلسەفەی هەڵگرتووە بە دڵنیاییەوە ئەمە لە پرسیاری ئەقڵ ئەکەوێتەوە کاتێ زانیمان خودی ئەقڵ چییە لەوە ئەزانین کە پرۆسەکە چۆن ئیشەکە ئەقڵ خۆی لە ڕاستیا لە سێ هێز بەدەر نییە. سێ هێز لە ناو مرۆڤە چەمکی ئەقڵی بەسەرا بڕاوە. وەک چۆن من چەمکی بازنەیی بوون، گەرمی، ڕووناکی، ئا سێرکە کاتێ ئەمە ئەمانە بێکەوە بەستمەوە خڕی، بازنەیی، زەردی، گەرمی، ڕووناکی، تیشکدانەوە، هەموو ئەمانە بەیەکەوە بەستمەوە چی لێ دروست دەبێ؟ چەمکی چی؟ خۆر، دەست خۆش. ئێستا کاتێک کە من شیکردنەوە، لێکدان و بڕیاردان بەیەکەوە ئەبەستمەوە چەمکی عەقڵ دروست دەبێ. عەقڵ بریتییە لە سێ هێز لە مرۆڤ. بریتییە لە توانای تەحلیل، شیکردنەوە، واتە بردنە سەر بنج و بنەوان. بچکۆلەی کەمەوە بۆ سادەترین یەکەی پێکهێنەری. دواتر بەم پەیوەندی نێوان ئەم یەکە پێکهێنەرانە بدۆزمەوە، بەیەکەوەیان ببەستمەوە. ئینجا دواتر بڕیار بدەم لەسەری. توانای بڕیاردان بەمە ئەڵێن عەقڵ. هەمووی کە فەلسەفە ئەیکات پرۆسەیەکی ئەوهایە. هەرچیەک ئەیەوێ لە دیاردەکانی گەردوون، لە هەرچیەک ئەبینێ لە بارەی زانین، ئەیەوێ پرۆسەکە دێ ئەیباتە سەر بنج و بنەوان. ئینجا دواتر پەیوەندی نێوانیان ئەدۆزێتەوە. بەوە چی ئەکات؟ بەراورد دەکات. خاڵی جیاواز دەدۆزێتەوە، خاڵی هاوبەش دەدۆزێتەوە و دواتر بڕیار دەدا لەسەریان. بڕیارێکی چۆن؟ بڕیارێک، هەموو بڕیارێک بڕیاری فەلسەفییە؟ چ بڕیارێک بڕیاری فەلسەفییە؟ کێ پێم بڵێت چ تایبەتمەندییەکی ئەبێ هەبێ؟ بۆ ئەبێ بڕیار هەموو بڕیارێک بڕیاری فەلسەفی نییە، ئەبێ چی بێ؟ ئەبێ یەکانگیر بی لەگەر یاسا عەقڵییەکان یاخود میتافیزیک. باشە چیتر؟ فەرموو. دیالێکتیک بێ مەبەست ئەوەیە کە پرۆسەی بە پرۆسەیەکی یەکتر تەواوکارییا بێ فەرموو لەسەر بنەمای لۆژیک بێ بەس مەبەستمان لە لۆژیک چییە لێرەیە فەرموو تاکی دەبێ خاوەن معریفەیەکی معریفەی لە پشتەوەی ئەم پرۆسەیە دەست خۆش بەڵگەی هەبێ بەڵگە ساغ و پشتڕاستی ئەکاتەوە. من ئەڵێم ئەم شتە ئەوهایە یەکسەر بە من ئەڵێی لەسەر چ بنەمایەک من ناچارەن ئەبێ پێت بڵێم لەبەر ئەو لەبەر ئەو لەبەر ئەو لەبەر ئەو بڕیارێک کە فەلسەفیە بڕیارێکە لەسەر بنەمای یەک دوو سێ چوار بەڵگە ئەبێ بێتەوە و بەڵگەکان ئەبێ ساغ و پشتڕاست بکرێنەوە تا بەڵگەیەک بن بۆ بە ئامانجی ساغ و پشتڕاستکردنەوە وەک چۆن زانست کاتێک کە شتێک ئەدا فۆرمولەت بۆ پێشکەشەکە کاتێک کە دەروونناسی کە ئێوە ئیشی لەسەرەکەن کاتێک کە ئامار وەرەگرن بڕیارەدەن لەسەر ئامارەکە بە ڕێژەیی بەڵام هەموو ئەمانە مقابلاتن وا باسەکەم ئەمێ جارزانی فەلسەفە خۆی چی ئەکات ئەم فەلسەفەیە بەم تەکنیک و شێوازە پەیوەندی هەیە لەگەڵ چیا؟ لەگەڵ بابەتەکانی ترە. کاتێک کە ئەڕوانێتە سیاسەت ئەیەوێ سیاسەت بکە بە بابەتێک وەک خۆی وەک زانست تەماشای سیاسەت خۆی بکە بڵێ کێ پێی بڵێن سیاسی سیاسەت خۆی چۆن پێناسە بکەین بمانەوێ. بڵێن چۆن ئەکرێت چەمکە سیاسییەکان واتادار ببن؟ چ سیستەمێکی حوکمڕانی باشترینە؟ ئایا کەلێنەکانی ئەم سیستەمانە لە چیان؟ ئەو کاتە من چی ئەکەم؟ وا بیر ئەکەمەوە بە شێوەیەکی عەقڵی دەربارەی زانستی سیاسەت. ئەو کاتە من چیم کردووە؟ فەلسەفەی سیاسیم کردووە. واتە سیاسەتم هێناوە کردوومە بە بابەتێک، ئەمەوێ بە پرۆسەی عەقڵییە لێکدانەوە و شرۆڤە و لێک بمەوێ هەڵیسەنگێنم. ئەمە بۆ دەروونناسیش ڕاستە. کاتێک کە فەلسەفە ئەیەوێ دەروونناسی وەک بابەتێکی سەربەخۆ، وەک زانستێک مامەڵەی لەگەڵا بکا، ئەیەوێ بڵێ کاکە دەروونناس کێیە؟ بە کێ بڵێین دەروونناس؟ لەسەر چ بنەمایەک؟ دەروونناسی خۆی چۆن پێناسە ئەکرێ؟ لەسەر چ بنەمایەک ئەبێ پێناسە بکرێ؟ بنەماکانی دەروونناسی چین؟ ئایا ئەو میتۆدانەی دەروونناسی ئەیگرێتە بەر ئەو ئەنجامانەی لێ ئەکەوێتەوە میتۆدێکن ئەو ئەنجامانە حەتمین لەو میتۆدانە ئەکەونەوە؟ ئایا تا چەند پرۆسەکە بە ڕاستی گیراوەتە بەر؟ ئەنجامەکانی کە تاویتە دەسەوە تا چەند ئەخلاقیانەن؟ تا چەند لەگەڵ واقعی لە ئارادا بووە ئەگونجێن؟ ئەمانە کێ ئەیکات؟ دەروونناسی خۆی ئەیکات؟ ئەوە فەلسەفەیەکە وا لێپرسینەوە لە دەروونناسیەکە دایناوە ئەڵێ وەرە قسەم بۆ بکە بزانم تۆ چی ئەکەی. ئەلیرەیە من باسی فەلسەفەی دەروونزانی ئەکەم. کاتێک کە فەلسەفە ئەیەوێ دەروونناسی بکاتە بابەتێک و قسەی لەسەر بکا ئەبێ بە فەلسەفەی دەروونزانی واتە لە دید و گۆشەنیگایەکی فەلسەفیانە عەینەکی ئەقڵ عەینەکی فەلسەفە بکەیتە چاوت و تەماشای دەروونناسی بکەیت وەک بابەتێک نەک بتەوێ بڵێ خەمۆکی چیە ئیشی ئەوەی کە دەستنیشانێکە خەمۆکی چیە و نیشانەکانی چین و کارلێکەکانی چین و چ لێکەوتێکی کۆمەڵەتی ئەمانە هەموویشی دەروونناس خۆیەتی بەس کاتێک کە من هەنگاوێک ئەگەڕێمە دواوە تەماشای خودی دەروونناسی ئەکەم لە دوای دەروونناسی خۆیەوە ئەو کاتێک کە فەلسەفە دێتە گۆڕ پێم وابێت تا ئێرە ڕوونە قسەکانم ئێستا مابزانی ئەی دەروونناسی فەلسەفی چییە؟ کێ قسەم بۆکە لەسەرەوە دەروونناسی فەلسەفی چیە ئەگەر فەلسەفەی دەروونزانی بریتی بێت لە دیدێکی فەلسەفیانە نیگاکردن بۆ دەروونزانی و پێگە و مەکانی ئەی دەروونزانی فەلسەفی چییە فەرموو پەری خان با جارێ داکی منداڵان قسە بکە. دەست خۆش بەس چۆن دەروونناسی ئەتوانێ فەلسەفە بکاتە بابەت و قسەی لەسەر بکات؟ کێ قسەم بۆ کا لەو بەرەوە یەکێکی جیاوازتر بەلامەوە گرنگ ئەزانی من چیم بەلاوە زۆر گرنگە گفتوگۆکردن ئەنی بەلای بەدوای وەڵامی ڕاست و هەڵە ناگەڕێم من هاتووم گفتوگۆ بکەم بیروبۆچوون بگۆڕینەوە دواتر قسەشی لەسەرەکەین فەرموو دەست خۆش فەرموو بمانەوێ بە فەلسەفیانە چارەسەری کێشەکان بکەین باشە ئەمە ڕەنگە چارەسەری فەلسەفی بێ وانە ڕاوێژی فەلسەفیانە بێ نەک دەروونزانی فەلسەفی وە نییە چارەسەر بە فەلسەفە نەک دەروونزانی فەلسەفی وەنیە؟ دەروونزانی فەلسەفی واتە باشە ئەکرێ من یەک پرسیار بکەم ئێمە باسی فەلسەفەمان کرد کێ توانێت پێناسەی دەروون ناسیم بۆ بکە ئەمە یەک مشکلی گەورە بدۆزمەوە بەس تکایەوانی دەرسم پێوتون کاتی خۆی باسی دەروونناسی پێناسەکەیم بۆ نەکەن کێ پێناسەی دەروونزانیم بۆکە ئێوە دەروونناسەکان قسەم بۆ بکەن خودی دەروونناسی فەرموو زانستێکە لە ڕەفتاری مرۆڤ ئەکۆڵێتەوە هەر زانستێک کە لە ڕەفتاری مرۆڤ ئەکۆڵێتەوە دەروونناسیە کەواتە مەرجدارەوە نییە پرۆسە عقلەکانیشی هاتە سەر ئەمە هەنگاوی یەکەم لە ڕاستە کلاسیک چوار هەنگاوی بڕیوە دەروونناسی لە هەنگاوی یەکەمە پرۆسە عقلەکانە گرێ جا دواتر هەنگاوی دواتوو کە ڕفتاریەکان دێن پرۆسە ڕفتاریەکان دێنە ناو مەزۆ اینجا دواتر هەتا لە قۆناقی چوارەمەگاتە پۆزیتیڤیزم و ئەوەی کە جوان ڕوانین بۆ گەردوون و ئەوانە واز مەبەستم خودی زانستەکە چۆن پێناسە ئەکرێ ئەگەر بمەوێت دەروونناسی پێناسە بکەم چ دەڵێم دەروونناسەکان پێناسەم بۆ بکەن. فەرموو. باشە بە میتۆدی زانستی مەبەست لە میتۆدی زانستی چییە؟ باشە ئەمێ یەک شتان بۆ ڕوون کەمەوە یەکێک لە ئەرکە سەرەکیەکانی فەلسەفە پێناسەکردنە یانی کاتێک کە خودی زانستەکان هەرگیز ناتوانن پێناسە بکەن، کۆمەڵناسی ناتوانێت چەمک و دەستەواژەکانی پێناسە بکات، ئەوە فەلسەفەیەکە بۆ یەکات. حەتتا کیمیا و فیزیا و بایۆلۆجی، ئەسترۆنۆمی، کوانتەم، کوانتەم فیزیک ناتوانێت خۆی پێناسەی کوانتەم بکات. ئەو فەلسەفەیە کە دێت فەلس ئەبێت بە فەلسەفەی زانست و ئەچێتە ناو کاخانەی کوانتەم و دێ پێناسەکانی بۆ ئەکات. بۆیە لە ڕاستیا پێناسەکردن ئیشی فەلسەفەیە، بەشێکە لە لۆژیک. بەڵام ئەمێ یەک تەکنیکتان فێر بکەم، ئەم تەکنیکە ئەتوانێ پێناسە بکەی. کیمیا، فیزیا، دەروونناسی، کۆمەڵناسی، نازانم هەرچی زانستە ئەتوانن پێی پێناسە بکەن. لە پێناسەکردنە مەرجە لە پێناسەی زانستە مەرجە ئەبێ سێ لایەنی زانستەکە دەربڕی هەر پێناسەیەک لە زانستا بکرێ ئەبێ ئیلا سێ لایەنی ئەو زانستە دەربڕێ بریتین لە تۆ ئاماژەت بە میتۆددا چیتر بابەتی زانستەکە و 250 دینار بۆی وەڵامەکە بزانێ ئامانجەکانی زانستەکە هەر پێناسەیە کە ئەکرێ بۆ زانست ئەبێ ئەم سێ خاڵی تیاابێ ئەبێ بڵێ میتۆدەکەی چییە بابەتەکەی چییە و ئامانجەکەی چییە اینجا پێناسی تەواوی و زانستەکەی تەماشاکەن ئەگەر بڵێین فیزیا چییە؟ فیزیا بە چ میتۆدێ لێکۆڵینەوەکە؟ میتۆدێکی ئەزمموی تاقیگەیی بەکارێنێ ئەچێتە ناو تاقیگەوە ئەزمونەکات باشە لەباری چی لێکۆڵینەوە کات بابەتەکەی چییە؟ فیزیک لەباری سروشتەوە ئامانجی چییە؟ ئامانجی زانینی یاساکانی سروشتە. تەماشاکەن کاتێ ئەو سیانەت زانی ڕاستەوخۆ پێناسەکە دروست دەبێ هەر ئۆتۆماتیکی لێکەوێتەوە کاتێ ئەڵێم پێناسەی فیزیک بکە یەکسەر تۆ ئەڵێ چی ئەڵێی زانستێکی ئەبێ بکیتە ناو چوارچێوەیەکەوە زانستێکی سروشتی یان مرۆیی بە دڵنیای سروشتیە بە میتۆدێکی ئەزمموی تاقیگەی لێکۆڵینەوە دەکات دەربارەی سروشت، بە ئامانجی زانینی یاساکانی سروشت. دیتانە پێناسەی تەواو چۆن ئەکرێ؟ ئێستا گەر دەروونناسی وا پێناسە بکەین بە چ میتۆدێک بەکارێنێ دەروونناسی؟ میتۆدی یەکەم جار دێ شیکارەکات اینجا دواتر ئامار وەرەگری پرۆسەی شیکارکردنی هەیە و پرۆسەی ئاماری هەیە کە بەشە پراکتیکیەکەیەتی ئینجا دواتر ئەمە تەبان ئێمە لە پرۆسە ئەزمونیەکە بە دەیان جۆرمان هەیە لە میتۆدی شیکاری جۆری زۆرن بەڵام ئەوەی کە گرنگە شیکارکردنە شی ئەکاتەوەی دێ فینۆمینۆلۆژی بەکارێنێ بۆ شیکردنەوە دێ فلان بەکارێنێ بۆ شیکردنەوە فلان بەکارێنێ بۆ مەبەست شیکردنەوەی لەمەش یان ئامار وەرەگری دەربارەی چی لێکۆڵینەوە کات دەروونناسی دەربارەی دەروونی مرۆڤ وەنیە کێشە دەروونیەکان و ناخی مرۆڤ لێکۆڵینەوەکە ئینجا ئەکرێ ئەمە ڕەفتارەکان کە لێکەوتەکانی دەروونی مرۆڤن لەبەر چاو بگرێ ئەکرێ بنەماکانی دەروونی مرۆیی لەبەر چاو بگرێ ئەکرێ لێکەوتەکانی لەبەر چاو بگرێ هەموو ئەمانە بەشێکن لە دەروونی مرۆیی ئامانجی چییە؟ ئامانجی دەروونناسی چییە؟ زانینی دروستبوونی کێشەکان و چارەسەریان. کەواتە دەروونناسی ئەگەر پێناسەی تەواوی بکەین بە ئەنی ئەها دروست پێناسەی بکەین ئەبێتە زانستێکی مرۆیی یان سروشتی؟ بە دڵنیایی مرۆییە بە میتۆدێکی شیکاری چی؟ شیکاری ئاماری لێکۆڵینەوە دەکات دەربارەی دەروونی مرۆڤ بە ئامانجی دۆزینەوەی هۆکار و چارەسەرەکانی. ئا دیتانە پێناسەی تەواو چی لێدێ؟ حەتا دەروونناس خۆی کێشەی هەیە لەگەڵ پێناسەی خۆیا. بۆ؟ لەبەر ئەوەی کە کێشەی هەیە لەگەڵ فەلسەفەیە. لەبەرئەوەی کە فەلسەفە تەنها بە ڕواڵەت خوێندراوە. حەقیقەتی فەلسەفەیان لە جاتی ئەوەی کە بیانەوێ فێری فەلسەفاندنتان بکەن، بیرکردنەوەی فەلسەفیتان بکەن، فێری بیرۆکەی فەلسەفی کراون. هەر هاتوون وتویانە کانت وای وت، فڵان وای وت، فیسار وای وت، ئێوەش وەکو ئابووری بیرکاری هەر لەبەرتان گردووە و ڕۆیشتووە و بڕۆ بەخێرچی مەلزەمە و مەلزەمەکاری، بۆیە ئیسفادەتان لێ نەکردووە. لە جاتی بیرکردنەوەی فەلسەفی، دەرەنجامی فەلسەفیان کردۆتە قورگی ئێوەوە. پێیان فرۆشتوون بە فەلسەفە. فەرموو. ئەمە زۆری دەوێت باشە دەروونناسی پەیوەستە بە پرۆسە مرۆییەکان بەڵام مەرج نییە دەروونناسی ئیلا خانەی مرۆڤ بە تەنیا ئەگەر بە دیاری کۆنکرێتیە بیگرێتەوە بەڵام هەموو شتانە ئەگرێتەوە کە پەیوەستن بە مرۆڤ لقێکی نوێی دەروونناسی هەیە پێی وترێت دەروونناسی ئاژەڵی لەسەر ئەو دیاردە دەروونیانە کە پەیوەندی بە ئاژەڵەوە هەیە دەستەکان خۆش مامۆستا بەڵام بەچیەوە لەو کاتەی کە پەیوەستە ئەو بە ژیانی مرۆیەوە ئەو کاتێک کە ئەتوانێ ئاژەڵێک ببێ بە ئارامکەرەوە ببێ بێ بە هاوڕێ ئەکرێ ببێ بە نازانم بە هاوخەم ببێ بە داڵدەدەر ئەتوانی دەروونناسیش وەکو زانستێک بەکاربێنی بۆی ڕەفتارەکانی ئاژەڵێک بخوێنیتەوە واتە پرۆسەی دەروونزانیانە بەکاربێنی بۆ خوێندنەوەی دیاردە جەستەییەکانی ئاژەڵێک و خوێندنەوەی بۆی کە بزانی لە چیەوە سەرچاوەی گرتووە. ئەمە ئەبێتە دەروونناسی ئاژەڵی بەو واتایی کە تەنها خوێنیتەوە بۆ ئاژەڵەکان. بزەبت دۆزینەوەی هۆکاری ڕەفتارەکانی و چارەسەرکردنی ئەگەر ئەگەر تەوان ئەمە ڕەنگە کێشەی هەبێت لەگەڵ فەلسەفەیە لە چییە؟ ئای نەوە کێشە وەگەڵەوەیان نییە دەردەکەی زۆر گرانە دەردەکەی ئەوەیە ئایا ئێمە بەڕاستی ئەتوانین جگە لە واقعی شتەکان حەقیقەتی شتەکان بزانین ئایا ئێمە ئەتوانین پرتەقاڵێ بزانین خۆی لە خۆیا چیە یا کە تەنها زانین ڕەنگ و بۆن و تامی بزانین من واقعی پرتەقاڵە زانم یا حەقیقەتی پرتەقاڵ هەموو شتانی کە بۆ من دەرەکەون نەزانم ئایا توانم خۆی بزانم خۆی لە خۆیا چییە ناوەڕۆک و جەوهری بزانم ئایا بەڕاستی من ئەزانم ڕەفتاری ڕاستەقینەی ئاژەڵەکە لە چیەوە یان من وای خوێنمەوە ئەمە بەشێکە لە کێشەکان کە پرسیاری فەلسەفین دەربارەی ئەو پرسە بەڵام ئەوە لێ گەڕێن ڕەنگە ئەوە زۆری بێ لێرە بمێ قسەی لەسەر کەم باشە با بگەڕێمەوە ئەم لە ئێستا زانیمان دەروونناسی چییە ینی پێناسەی تەواوی دەروونناسی چییە اینجا ئێستا با بزانم دەروونناسی فەلسەفی بریتییە لە دید و گۆشەنیگایەکی دەروونیانە، ئەمجارە گۆش ها عەینەکی دەروونناسی کردنە چاو و هەوڵدان لەناو پرۆسە فەلسەفیەکان ڕەگ و ڕیشەی دەروونناسی دۆزینەوە. من تیۆرێکی فەلسەفی ئەبینم، ئەمەوێ ڕەگ و ڕیشەی دەروونناسیەکەی بدۆزمەوە. ئەمەوێ خوێندنەوەی بۆ بکەم. ئەڵێم ئەفلاتون باسی کۆماری کردووە. لەم کۆمارەیە باسی چی ئەکات؟ باسی ئەوە ئەکات کە مەعریفە بنەمایە بۆ کەسایەتی. مەبەستی چییە لە کەسایەتی لێرەیە؟ ئایا بەڕاستی مەعریفەی مەبەست چییە؟ دێم بۆدی دەروونناسییەکانی فکری فەلسەفیەکەی ئەخوێنمەوە. ئەمە یەکێکیان. دووهەمیان دەروونناسی هەمووی ناگاتە 200 ساڵ تەمەنی. ڕەگ و ڕیشەی لەناو فەلسەفەیایە. یەعنی هەر کاتێک دەروونناسێک ئەیوێ لێکۆڵینەوە بکات دەربارەی ڕەگ و ڕیشەکانی خۆی، پەنا هێنە کوێوە؟ ئەچێتە ناو ناچارە ناو فەلسەفەوە. ئەڵێ ئەرستۆ وای وت، ئەفلاتون وای وت، ئۆگۆستین وای وت، دێتە نازانم فڵان وای وت، فڵان وای وت، فڵان وای وت. بۆ؟ لەبەر ئەوەی کە لە چوارچێوەی پرۆسەی فەلسەفەکەیانە بیرۆکە دەروونییەکانیان دەربڕیوە، چونکە ئەو کاتە دەروونناسی بەشێک بووە لە فەلسەفە و لە ڕاستیا فەیلەسوف دەروونناس بووە. شتێک بە ناوی دەروونناس وجودی نەبووە. دەروونناس هەم فەیلەسوف بووە، هەم ئەستێرەناس بووە، هەم فیزیازان بووە، هەم کیمیازان بووە، بە لە ڕاستیا بەحر العلوم بووە و دەروونناسیش بەشێک بووە لەو پرۆسەیە. باش. هیوادارم هەتا ئێستا هەتا ئێرە کەس قسەیەکی هەیە بۆ کردن بیکەین لەسەری تێنەپەڕین پرسیارێک قسەیەکی هەبێ okay ئێستا با من لەم وەزعە تێپەڕێم ئەم پێشەکیانە و بڕۆمە سەر پرۆسەی. بابەتی ڕاوێژی فەلسەفی. ئەم بابەتە زۆر نوێیە و لە ڕاستیا زۆریش گرینگە. هەتا لە ناو فەلسەفە بەشی فەلسەفە خۆشی فەرامۆش کراوە بۆ ئاگاداریتان ها لە بەشی فەلسەفە خۆی لە فەرامۆش کراوە یانی ئێستا لە هیچ قۆناغێکا ڕاوێژی فەلسەفی ناخوێنن بۆ ئاگاداری هەمووتان ئەوە ینی بابەتەکەش زۆر نوێیە و بۆ لە زۆربەی وڵاتان هەر لە ئێرانی تەنیشتان لە میسر لە ئەوروپاوە هەر هیچ کلینیکی فەلسەفیمان هەیە وەک چۆن کلینیکی دەرونیمان هەیە کلینیکی فەلسەفیمان هەیە بۆ بۆ چ پێویستەکە هەبێ لەبەرەوەی کە بەشێک لە کێشەکانی مرۆڤ ڕەگ و ڕیشەیەکی فەلسەفیان هەیە نەک دەروونی. ڕەگ و ڕیشەکە فەلسەفیە. دەروونناسی هەرچەندە هەوڵەدا چارەسەری بکە یان ئەبێ بچێتە ناو قوتابخانەیەکی فەلسەفی و دەستەودامێنی بێت و بیهێنێتە ناو دەروونناسی بۆی کە بتوانێت لەگەڵ کێشەکە مامەڵە بکە یان ئەبێ بڵێ کاکە هەرچەندە هەوڵەدا بۆی چارەسەر ناکرێ بۆ چونکە ئیشی ئەو نییە و پەکیەکەوێت لە بەرامبەریان. کێشەی بێ ئومێدی ئەها بێهودەیی کێشەیەک نییە دەروونناسی ئیشی لەسەر بکە کێشەی فەلسەفیە لەوەی کە تۆ هیچ ئامانجێکت لە ژیانە نەماوە لەوەی کە تۆ خۆت لە circle ێکی بازنەیا بینیتەوە پەیوەندی بەوە نییە کە بتەوێت ئەنی ئیشەکە ئیشی فەلسەفەیە ئەم بابەتە نوێیە بەشێکە لە فەلسەفەی پراکتیکی. تەبعەن ئەوەی ڕوون کەمەوە کە مەبەستم لە فەلسەفەی پراکتیکی و تیۆری چییە. فەلسەفە بە گشتی پۆلێن ئەکرێ بۆ دوو بەشی سەرەکی. بەشێکیان بابەتە تیۆرییەکانە، بەشێکیان بابەتە پراکتیکییەکان. بابەتە تیۆرییەکان ئەو باباتانەن کە سرفەن عەقڵین، پەیوەندییان نییە بە ڕەفتار و کرداری مرۆڤەوە. وەکو بابەتە مێتافیزیکیەکان، بابەتەکانی پرسی خودا، ثیۆلۆژیا، خوداناسی، پرسەکانی پەیوەست بە بوون، ئۆنتۆلۆژیا، ئەمانە هیچیان بابەتی مەعریفەتناسی، پرسی زانین، پرسی جوانیناسی، جوانیەکان، ئەمانە پرسی تیۆرین، پرسی پراکتیک نین. بەڵام بەشێکی فەلسەفەش پەیوەستە بە پرسی پراکتیکەوە. پراکتیکیەکان چین؟ بەشێکیان پەیوەندی هەیە بە ڕەفتاری تاکەوە، ڕەفتاری تاک کێ مامەڵەی لەگەڵاکە لە فەلسەفەیە کێ زانێ کێ لەگەڵ ڕەفتاری تاکە مامەڵاکە ئیفیک ئاکار ئەوەی کەم بەشێکی پەیوەندی هەیە بە خێزانەوە پێڵم ماڵداری و بەشێکی پەیوەندی هەیە بە کۆمەلگاوە کە ئەبێتە سیاست فەلسفەی کۆمەڵایەتی و سیاسی ئەمانە بەشن بەشی فەلسەفە پراکتیکیەکەن. لەبەر چی ڕاوێژی فەلسەفی ئەچێتە ناو پراکتیک؟ لەبەرکە پەیوەندی هەیە بە ڕەفتارەکانی مرۆڤەوە، پەیوەندی هەیە بە کردارەکانی پراکتیکی مرۆڤەوە، بۆیە بەشێکە لەو. ئەیەوێ مرۆڤێکی باشتر، چاکتر، ڕوانینێکی جوانتر بۆ مرۆڤ دابین بکە. ڕاوێژی فەلسەفی بۆ یەکەم جار ئاخنباخ دایەمەزرێنێ یانی وەکو ڕێبازێکی سەربەخۆ وەک لقێکی سەربەخۆ مامەڵەی لەگەڵ ئەکات دایەمەزرێنێ بونیادی ئەنێ 1981 ئەگەر هەڵە نەبم زۆر بۆ ساڵ خراپم ئەم ڕاوێژە بە پێچەوانەی ڕاوێژە ڕاوێژە دەروونیەکان ڕاوێژە کۆمەڵایەتیەکان و ڕاوێژە خێزانیە پەیوەندی هەیە بە جۆرێک ڕاوێژ کە دەیەوێ گۆشەنیگا بگۆڕێ. جا ئێستا تۆزێ ورد بنەوە لەگەڵ منە. ئێمە لە psychoanalysis لە دەروونشیکاری چ دەکەین؟ هەوڵەدەین لە چارەسەرکردنا بگەڕێینەوە بۆ ڕابردووی کەسەکە، بۆ نەستی، بۆ نائاگایی، بۆ ئەو بنەمایانەی کە تیا گیرۆدە بووە، گیر بووە، ئینجا دواتر لە خەونی، لە ناخۆویستی، لە هەستی، لە ڕەفتارەکانی لە کاتی هەڵچوونەکانیا ڕەنگەداتەوە. پیرەمێردێک ئەبینم کە لە ناو بازاڕی قەیسەری لە تەمەنی 70 ساڵی دەست بۆ کچان دەبا. بۆ؟ لەبەر ئەوەی کە لە تەمەنی مراهقی هەتاکو گەنج بوو مەراقی کردبوو بۆی کە قسەش لەگەڵ کچێکا بکا دەبێتەن لەناو نەستی گیرۆدە ئەبێت چەق ئەبەستێ کاتێک کە ئێستا دەرفەتی بۆ ڕەخساوە وەکو مناڵکارێک ئەچێتە ناو بازاڕ و دەست دەبا. بۆ؟ لەبەرئەوە کە چێژ لەوە وەرەگرێ ئەو شتەی کە لەناو نەستیا هەبوو ئێستا لەناو هەستیا ڕەنگی داوەتەوە. دەرفەتی بۆ ئەو بڵقەی بن ئاو سەر ئاو کەوت. لە ڕاوێژی فەلسەفی وا مامەڵە ناکا. ئەبەدەن ڕابردووی کەسەکەی لا گرینگ نییە. ئەبەدەن لای گرینگ نییە ئەم شتانەی کە لە ڕابردوو لەناو نەستیا خەوتوون. بۆ؟ لەبەرئەوەی کە ئەو پێی وایە ڕەفتارەکان لە ئێستایا گرینگن نەک ئەوەی کە لە ڕابردوویا چۆن بوونە. ئەمە یەکێکیان. جیاوازیشی هەیە. ڕاوێژی فەلسەفی ڕاوێژێک نییە تیۆرێکی دیاریکراوی دەروونی بەسەر کەسی دەر بەسەر کەسی بەرامبەر ڕاوێژخوازا بسەپێنێ. بۆ نمونە من بڵێم تیۆری فڵان بیرمەندی دەروونی بێنم بیکەمە قاڵب و چوارچێوەیەک ئەم نەخۆشە بخەمە ناوی بمەوێ لەو چوارچێوەیە بیخوێنمەوە. ڕاوێژی فەلسەفی وەها نییە. بە هیچ جۆرێک هیچ تیۆرێک بەسەر هیچ کەسێک ناسەپێنێ. سێیەمیان، ڕاوێژی فەلسەفی هەر کەسی ڕاوێژخواز بە نەخۆش نازانێ. دەروونناس بە نەخۆشی ئەزانێ. پزیشکی دەروونی ئەو بە نەخۆش ئەزانێ. لە کاتێکا لە ڕاوێژی فەلسەفییا ئەو بە نەخۆش هەژمار ناکرێ. ئەو تەنها توانا هێزەکییەکانی ڕێگای چارەسەرکردنی لێ ون بووە. کەسێکە پێویستی بەوەیە کە دەستی بگیرێ. نەک ئەوەی کە بمانەوێ شتەکەی بەسەرا ساغکەینەوە، پرۆسەی دیاریکراوی بەسەرا ساغکەینەوە، بڵێین تۆ ئیلا ئەبێ ئەوە بکەی، ئیلا ئەبێ وا بکەی، ئیلا ئەبێ وا بکەی، ئیلا ئەبێ بکەی، ئێمە ئەوە ناکەین لەناو ڕاوێژی فەلسەفییا. ڕاوێژی فەلسەفی ڕاوێژێکە لە نێوان ڕاوێژکار و ڕاوێژخواز یان دەستەجەمعی، ئەکرێ ڕاوێژکار دەستەجەمعیش بێ واگاداریتان، ئەکرێ شەش، حەوت، دە، پانزە، ئێستا هەموومان بەیەکەوە ڕاوێژ کەین. ڕاوێژەکە چۆنە؟ هەرکاتێک کە ئەم ڕاوێ ئەبێتە ڕاوێژخواز، ئێمە ڕاوێژ ئا ئەبێتە ڕاوێژخواز ئێمە ڕاوێژی دەکەن ئەیدەینێ، هەرکاتێک کە ئەوەی بەخشێ ئێمە وەری ئەگرین. ئەنی ئەکرێ دەستە جەمعی بێ ئەکرێ دوو تاکە بەڵام لەسەر چ بنەمایەک؟ لەسەر بنەمای ئەوەی کە ڕاوێژخواز خۆی سەنتەرە. خۆی چارەسەرکەری کێشەی خۆیەتی نەک تۆ ئەی ڕاوێژکار تۆ چارەسەری کێشەی ئەو ناکەی وەک دەروونناس بەڵکو تۆ دێی ڕێگای خۆی پیشانەدەی ڕێگای پیشانەدەی کە خۆی چۆن چارەسەری کێشەکەی بکات ئەمە لە چیەوە سەرچاوە ئەگرێ لەبەرئەوەی کە لە ڕاوێژی فەلسەفی پێمان وایە کێشەکان لە دەرەوەی ئێمە وجودیان نییە، بەڵکو لە دید و گۆشەنیگای ئێمەوە کەوتۆتەوە. ئەمە یەک نمونە بێنمەوە لە دەرەوەی ئەم مەوزوعە، جوان جوان تەماشاکەن بۆی کە لەمە تێبگەن. هەمووتان ئەزموونی ئەوەتان هەیە لە مناڵی لایەنی کەم هەتا ئێستا. تەماشای هەورەکەن. تۆزێ لێ ورد بنەوە ورد بنەوە هەر لە خۆ شکل و وێنە ئەبینن تیا وا نییە؟ وێنەکە لەناو هەورەکەیە یان تۆ بەخشیتە بە هەورەکە؟ بە دڵنیام لەناو هەورەکە نییە وە نییە ئێوە تەماشایەکەن شتی تیا ئەبیننەوە وەک ئەوەی کە تۆ دانیشی تەماشای کاشیەکت نەکردووە لە مناڵیە دوای تۆزێ وردبوونەوە ئاکوەوە لە ئەسپەچێ ئەمەیان وەڵا ئەمەیان لە شکلی نازانم چیەچێ ئایا بەڕاستی لەناو کاشەکە ئەو وێنەی هەیە ئەوە تۆی کە بەخشیوتە بە وا ئەیبینی. ڕاوێژی فەلسەفی ڕێک وا تەماشای کێشەکانی مرۆڤەکە. ئەڵێ کێشەکانی ئەو کێشانەی کە سەرچاوەیەکی فەلسەفیان هەیە و پەیوەندیان هەیە بە دید و گۆشە نیگای ئێمە بۆ ڕوانین بۆ کێشەکان ئەگینە خودی کێشەکان لە دەرەوەی ئێمە وجودیان نییە. کێشەی بێهودەیی لە دەرەوەی منا نییە ئەوە منم کە وا تەماشای ژیانەکەم هیچ ئامانجێکی تیا نابینمەوە. تێڕوانینی منە بۆ ژیان کە وای کردووە من هیچ خۆشی و چێژێکی تیا نەبینمەوە. ئەگینە ژیان پڕە لە خۆشی، بەڵام تۆ نایبینی. ژیان پڕە لە شتی جوان، ئەوە تۆی کە ناتەوێ بیبینی. تۆی کە زوومت کردۆتە سەر یەک کارەسات لەناو ژیانتا، مردنی باوکت، دایکت، مردنی نازانم خۆشەویستە، لەدەستدانی خۆشەویستەکەت، لەدەستدانی نازانم چیت، زوومت کردووە، هیچی کە نابینی لەناو ژیانە جگە لەو خاڵە. ئەها وەک ئەوەی کە لاپەڕەیەکی سپی ئێستا ئەگەر لەسەر ئاو سەبوڕەیە ئەو دەستکەشەش سەبوڕەش نییە پارچە تەختەیە من لە نقطەیەکی ڕەش دابنێم لەسەری ئێوە لەبەرە کە لە دوورەوە تەماشایەکەن ئەڵێن خاڵێکی زۆر بچکۆلانەی ڕەشە بەڵام ئەگەر تۆ بڕۆی لوتت بنووسێنی بە سەبوڕەکەوە بەو تەختەیەوە هەموو جیهانە دەبێتەوە ئەو نقطە ڕەشە. وە کێشە فەلسەفیەکان ڕێک ئەو جۆرە کێشانەن کە مرۆڤەکان لە ڕاستیا ئێندە zoom یان کردووە بۆ کێشەکە ناتوانن zoom out کەن لێی بێنە دەرەوە واقعی شتەکان ببینن لە تێڕوانینەکانیانەوە کەوتۆتەوە کەواتە چارەسەرەکەی چۆن ئەکرێت چارەسەری فەلسەفی ڕاوێژی فەلسەفی چییە ڕاوێژێکە دەستی ئەگری ڕێنومایی ئەکەی، گفتوگۆی لەگەڵ ئەکەی، ئەو ئەدوێ تۆ بەس گوێ ئەگری، چوارچێوەی بۆ دائەنێی، شێوازەکانی فێر ئەکەی، بۆچی؟ بۆی کە خۆی هەنگاو بنێ وردە وردە بەرەو تێگەیشتنی ئەوەی کە گۆشەنیگا و جیهانبینی، world view ی، بگۆڕێ. ئامانجی ئێمە چارەسەری کێشەکەیە؟ نا. گۆڕینی دید و گۆشە نیگاکەیە. کە دید و گۆشە نیگاکە گۆڕا، already کێشەکە گۆڕاوە، کێشەکە نەماوە. ئەنی ئێمە لە ڕاوێژی فەلسەفیە فێری کەسەکە ئەکەین تێڕوانینەکانی دەربارەی کێشەکەی بگۆڕێ، جیهانبینی خۆی دەربارەی کێشەکەی بگۆڕێ و بە گۆڕینی گۆشەنیگاکەی، جیهانبینەکەی لەبارەی کێشەکە، already خودی کێشەکە وجودی نامێنێ. منێک کە تووشی بێهودەیی بوومە، پێم وایە هەموو ژیان دووبارەیە، پێم وایە من لەناو circle ێکم وەکو سیزیفم لێهاتووە، ئەفسانەی سیزیفی کامۆ، من تاوانێکە خودا بەسەرما سەپانویەتی هەموو ڕۆژێ ئەم بەردە پاڵ بنێم بیبەمە سەر لوتکەی شاخەکە، دوای گرر بێتەوە خوارێ هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ ئەمە ئیحساسێک نییە کە لە دەرەوەی من بەسەر منا سەپابێ ئەوە بریتییە لە تێڕوانینی من بۆ ژیان کە ئەم بازنەی بۆ من دروست کردووە وە کاتێک کە من تێگەم لەوەی کە چۆن هەنگاو بنێم بەرگەر بە ڕاوێژخوازەکە ڕاوێژکارەکەمەوە دەستم بگرێ ڕێگاو شوێنم پێ پیشاندا ئەزانم چۆن خۆم چارەسەری خۆی بکەم بۆیە پێڵێن چی پێڵێن چارەسەری خودی ڕاوێژی فەلسەفی سەنتەرە لەسەر لەسەر چارەسەر بە خود نەک چارەسەر بە تیۆر نەک چارەسەر بە دەرمان نەک چارەسەر بە کەس نەک چارەسەر بە ڕابردووت بمەیە لە بیری کەم نەک بۆی کە پێت بڵێم نا پۆزەتیڤیزمانە بیرکەوە دنیا زۆر جوانە نا ئەوە نییە بەعکسەوە واقعی تەماشاکردنی ژیانە زۆر فانتازیانە و ناشرینە بە تۆ بڵێن باوکت مردووە هەم زۆر پۆزەتیڤ تەماشای مردنی باوکت کە هیچ پۆزەتیڤی تیا نییە هیچ جوانیکی تیا نییە هیچ ئەوەی تێدا نییە هەرچەندە تیۆرە دەروونناسیە مۆدێرنەکان بڵێن نە پۆزەتیڤانە تەماشاکە هیچ پۆزەتیڤێکی تیا نییە تۆ ئەبێ واقعی تەماشاکەی ئەبێ بزانی کە واقعی ژیان مردنی تێدایە و باوکی تۆ باوکی من و من و تۆش هەمووان دەمرین و واقعەکە بەڕاستی تاڵە بەڵام قبوڵکردنی تاڵیە تێگەیشتنە لە تاڵی نەک جوان تەماشا کردن نا تەماشای ژروشکە کردوە بومەلەرزەیەک هاتوە 10000 کەسی پان کردۆتەوە یعنی من چی جوان تەماشای کەم تۆ ئەو دیوی دراوەکە نابینی گەردوون پێویستی بەوە بوو بۆ ناکرا گەردوون بە شێوەیەکی تر هەنگاو بنێ بەرەوەڵا ئەکرا بە جۆرێکی تر بێتەوە بومەلەرزە نەبێت و دەیان مناڵ بێ باوک نەبن دەیان ژن بێ بێ پیاو نەبن دەیان پیاو بێ ژن نەبن دەیان ماڵ نەروخێ دەیان شارستانیەت لەناو نەچن بەڵام کاتێک کە تۆ تێگەی لەوەی کە ئەمانە بەشێکن لە سروشت، واقعێکی تاڵن کە مرۆڤ خۆی تیا ئەبینێتەوە، یان ئەبێ بەهێز بی بە دەردی هۆ بجەنگە بۆی بژی، یان چاک چۆک دابدە و چاوەڕێی مەرگ کە. واقعی ژیانەوەیە. ئەها کاتێک کە ڕاوێژی فەلسەفی فێری ئەوەت ئەکا. واقعیانە ڕوانین، فانتازیات لە کۆڵ ئەکاتەوە، خەیاڵت لە کۆڵ ئەکاتەوە، فێرت ئەکا چۆن خۆت چارەسەری خۆت بکەی. ئەم تەکنیکە پێی ئەڵێن تەکنیکی ڕاوێژی فەلسەفیانە. بە دەردی ئاخ بە دەردی ئاخنباخ نمونەیەکی زۆر جوان ئەهێنێتەوە لە کۆتایی قسەکانمە. ئەڵێ چی؟ ئەڵێ ڕاوێژی ڕاوێژی فەلسەفی وەک نمونەکەم بۆ تۆ هێنایەوە ڕۆژان وەکو کەشتیوانێکی شارەزا وایە کە ئەچێتە ناو کەشتی کەشتیوانێکەوە، ناو کاپتێنیکی کاپتنی کەشتیەکەوە ئەچێتە ناو کەشتیەکە لەگەڵ کاپتێنی کەشتیەکە دائەنیشێ کە سەری لێ شێواوە ئەم کەشتیە ڕێی لێ ون بووە لە ناو دەریا سەری لێ شێواوە نازانێ بەرەو کوێ هەنگاو بنێ ئەم ڕاو ئەم ڕاوێژکارە وەک کەشتیوانێکی شارەزا ئەچێ سواری بەلەمەکەی ئەوە بێ بەڵام ئەچێ سوکانەکە ئەگرێ نا ئەو ئیشی دەروون ناسا ئەچێت سوکانەکە ئەگرێ ئەوە پزیشکی دەروونیە دەرمانت دەداتێ هۆرمۆنەکانت دەڵێ کێشەی هەیە بۆی کە چارەسەر بکە ئەگەر چی بەشێک لە چارەسەرەکان پێویستی بەوەیە. من باسی بەشێک لە پرۆسەکە ئەکەم ئێستا دێمە سەر ئەوە دەروون ئەها دراوێکی فەسە چی ئەکات دێت دێتە ناو کەشتیەکەوە لەگەڵ کەشتیوانەکەی ناو کەشتیەکە دانیشێ لەگەڵ کۆپتنی کەشتیەکە دانیشێ پێکەوە تەماشای نەخشەکانەکەن پێکەوە تێڕوانینەکەن ئاڕاستەی با لە کوێوەیە پێکەوە کەش ئاستی دەریا و بەرز و نزمی دەریا پێون پێکەوە تەماشای ئەوە کەن بزانە ئەستێرەکان لە کوێن و بەرەو کوێ هەنگاو بنێن بەڵام دواجار کێ سوکانەکە بێ بگرێتەوە دەستی کاپتن خۆی کە کەشتیەکە خاوەنی کەشتیەکەیە ئەم تەنها فێری ئەکا کە چۆن ئەبێ کەشتیەکە بگرێتە دەستی کەشتیەکە ئەگرێتە دەستی و وردە وردە بەرەو کەناری ئارام خۆی هەنگاوەنێ ئەمە ڕاوێژی فەلسەفیە بەڵام ئایا ڕاوێژی فەلسەفی جێگرەوەی دەروونناسیە؟ نا. ئایا جێگرەوەی پزیشکی دەروونیە؟ نا بە هیچ جۆرێک. ئایا تەواوکارێتی؟ ئەوە قسەیەکی ترە. دەکرێ لەناو کلینیکێکا ڕاوێژکارێکی فەلسەفی، ڕاوێژکارێکی دەروونی، سایکۆلۆژیستێک، psychotherapist ێک، لەگەڵ سۆسۆلۆژیستێک، لەگەڵ پزیشکێکی دەروونی، mental health ێک، پێکەوە هەموویان دەست بخەنە ناو دەستی یەکەوە، هەر یەکە و لە گۆشەنیگایەکەوە تەماشای بکەن، ئەو کاتەیە کە لە ڕاستیا نەقس و کەلێنەکانی دەروونناسی مۆدێرن کە پێی ئەڵێن قەیرانی دەروونناسی مۆدێرن چارەسەرەبێ. لە ڕاستیا بەشێک لە قەیرانەکانی دەروونناسی مۆدێرن لەسەر بنەمای نەقسی فەلسەفی و بەلاوەنانی بیرۆکە فەلسەفیەکانە و ئێمە دەیبینین مەسەن بۆ نمونە logotherapy لەسەر بنەمای ئەکزیستنتیالیزم دامەزرێ بۆ چکە ئیزانی کەلێنەکانی بە خۆی چارەسەر نابێ ناچار بوو بەرەو بوونگەرایی بڕوا بۆی کەلێنەکانی پڕکاتەوە ئێمە ئەبینین RET Rational Emotional Therapy ناچار بوو پەنا بباتە سەر بیرۆکەکانی ئەپیکۆریزم و بیرۆکەکانی نیتشە و بیرۆکەکانی کارل یاسپەرس بۆی بەیەوێ لە بیرۆکە فەلسەفیەکانەوە دەستەدامێن بێ کێشە و کەلێنەکانی پڕکاتەوە. دیوتانە نە دەروونناسی بەبێ فەلسەفە تەواوکارە، هەر دەروونناسی ڕاستەقینە کەسێکە کە دەستە و دامان ناچاریانە ئەبێ فەلسەفە بزانێ و شارەزا بێ، لە هەمان کاتا کۆمەڵناسیش. کە تەواوکاری کارەکەیەتی و لە هەمان کاتا فەلسەفە، فەیلەسوف، کەسێک کە فەلسەفە ئەخوێنێ بە بێ دەستەودامێن بوون و تێگەیشتن لە بنەما دەروونییەکانی مرۆڤ بە تایبەت لە هی کۆمەڵگاکەی و لە بنەما کۆمەڵایەتییەکان و structure و پەیوەندییە کۆمەڵاتیەکانی کۆمەڵگاکەی خەساوە، بیرۆکەکانی کاریگەری ناخەنەوە، ناتوانێ بستێک هەڵبکا. بۆ؟ لەبەر ئەوەی کە نازانێ واقعەکەی چۆنە. بۆیە فەلسەفە، دەروونناسی، کۆمەڵناسی سێ بابەتی لێکتر دانەبڕاون. هەر کەسێک لە هەر شوێنێ لێکیان دابڕێنێ کەلێنێکی خستۆتە ناو بیرۆکەکانی خۆیەوە، هیچی دیکە. و بەشێک لەوەی کە دەروونناسەکانی ئێمە کێشەی گەورەیان هەیە ئەبینن ئێوە لەسەر تەلەفزۆنە ئەوانەی کە زۆر چەلەحانن بە دەرونناس بەناوبانگن ئەوانەی کە لەسەر هەموو بابەتێک ئەدوێن و هەر قسە ئەکەن زۆر بڵێکان بە دەرونناس ئەناسرێن هەرچی ئەوانەی کە قساکەن و کەس لیان تێناگە و نازانن باسی چیەکەن بە فەیلەسوف هەژمارەکرێن. ئەگینا فەلسەفە زۆر لەوە ڕوونترە کە کەسێک نەیەوێت لێی تێبگا. فەلسەفە lifestyle ە، شێوازێکە لە ژیان. واتە ئەقڵ بگریتە بەر و بڵێ من ئەمەوێ فلتەری ئەقڵ بکەمە سەنگی مەحەک بۆ ژیانم، هیچ ئاڵۆزیەکی تیا نییە. وایە قووڵە بینەوە، وایە لە هەموو شتێک پرسیار دروست دەکەین، وایە ئێمە گومانەکەین، گریمانە ئەخەینەوە، ورد دەبینەوە، بەڵام مانای ئەوە نییە ئاڵۆزین. هیچ ئاڵۆزێکی تیا نییە فەلسەفە بۆ هەمووانە بێ بەس هەمووان لێ ترسن هەمووان بە شێت بە کافر بۆ لەبەر ئەوەی کە ئەوەی کە بە ناوی ئێمە وا قسە ئەکات لە ڕاستیا خۆی فەلسەفەزان نییە ئەوەی کە بە ناوی ئێوەی دەروونناس قسە ئەکات خۆی دەروونناس نییە چەلەحانە کەسێکە کە شەهادەی دەروونناسی هەیە نەک زانستی دەروونناسی بە دەگمەن ئەبینی بە دەگمەن گەوانە ئەبینی کە بەڕاستی شەهادەکەیان و زانستەکەیان هاوتایە. لە ناو بەشی دەروونناسیە یەک دوو سێ هەرچەندە ڕەنگە لە زۆربەی بەشەکان ڕەنگە باشتر بێ لە بەشی ئێمەیە ڕەنگە یەک دوو سێ ڕەنگە تر ئەوەی تر زەحمەت دەستکەوێت بۆ نمونە لە بەشێکی ترە زۆر زەحمەت و کەمتر کۆمەڵناسەکان پەنجایان شەستیان هەیە دکتۆر و پرۆفسۆر ڕەنگە دوانیان کۆمەڵناسی تەواو نەبێت جینە بۆ ناتوانێت کاریگەری بخاتەوە ئەمە پرسیارە بۆ هەمووان دەروونناسن تکایە بیرکردنەوەی فەلسەفیتان بەهێزکەن بۆی بتوانن کاریگەری بخەنەوە کۆمەڵناسیش لەبیر مەکەن و بۆ فەلسەفەش بە هەمان شێوەیە کۆمەڵناسی و دەروونناسی بەشێکی دانەبڕاوی زانستەکەی ئەمە کۆی پێم وابێ لەسەر ڕاوێژی فەلسەفی ئەگەر کەسێک قسەی هەیە ئەوێ شتێک تێبگا وردەکاری چونکە من بەس ناچارم کولیاتم وتووە نەچوومەتە ناو وردەکاریەکانەوە کێ شتێکی هەیە بێ بڵێ فەرموو دەست خۆش بێ مامۆستا گیانەکەم بەڵام ڕاستیە من لەوەتەی کە باسی ڕاوێژکاری فەلسەفیەکەی تاوەکو ئێستا هیچ جیاوازیەکی وام بەدی نەکرد لە نێوان ڕاوێژکاری دەروونزانی لەگەڵ فەلسەفی چونکە ئەمە لە زانکۆ ئەو ئەو ساڵە من ڕاوێژکاری دەروونی ئەخوێنین باشە هەر هەمان ئەو شتانەی کە باست کرد هەمان ئەو شتانە ئەخوێنینەوە و لای خۆشمانەوە دەروونزانی مەعریفیمان هەیە ڕۆجەرسمان هەیە تەرکیز خود سەنتەریە تەرکیزە خاتە سەر خۆی و بە هەمان شێوە پێویستەکە شخصەکە خۆی هەوڵ بدات خۆی چارەسەرکە نەک ئەمە بە خۆمان ببینە چارەسەرکار و لە کۆتاییدا و یەک ئەوەی تر تێبینی تر باسی دەروونزانی پۆزەتیڤ و ئەرێنی و ئەوانە نازانم بزەبت لە دەروونزانی پۆزەتیڤ مەبەستت چی بوو ئایا هەر هەمان ئەو گەشە پێدەرە مرۆیی و دەروونیانەی کە هەن چونکە دەروونزانی پۆزەتیڤ ئەرێنی ئەڵێت ئەمە پێویستەکات تەرکیز بخەینە سەر شتە ئەرێنیەکانی خۆمان و پەرەی پێ بدەین نەک هەر تەنها تەرکیزمان لەسەر لایەنە نەرێنیەکانی خۆمان بێ نەک بەو مانایە کە پێویستەکە ئێمە ئەگەر باوکمان مرد پێویستەکە پۆزەتیڤ لە حاڵەتەکە بڕوانین ئەو دەستەکانت دوو خۆش تێبینیانەم هەبوو لەسەر قسەکانت. ناوتم نەزانی. عەلی. کاک عەلی بەڵێ. زۆر سوپاس بۆ تێبینیەکەت. ڕاوێژی دەروونی لەگەڵ ڕاوێژی فەلسەفی ڕەنگە زۆر لێکتر نزیک بن وەنیە؟ بەڵام جیاوازیشیان هەیە لە چیا؟ ڕاوێژی دەروونی هەوڵی چارەسەری کێشە دەروونیەکانەدا چارەسەر ئامانجێتی لە ڕاوێژی فەلسەفی ئامانجمان چارەسەری کێشە نییە، ئامانجمان گۆڕینی دید و گۆشەنیگاکەیە نەک چارەسەری کێشەکە. واتە ئێمە بە دوای چارەسەری کێشەکە نین، بە دوای گۆڕینی دید و گۆشەنیگاکەین کە هۆکارەکەیەتی. ئەزانی وەک چی لێ دێ؟ وەک یەکێک کە سەرەشەی هەیە، ئەچێتە لای پزیشکێک، پزیشکەکە پاراسیتامۆلی ئەداتێ. ئێمە باس لە ناچین پاراستامۆلی بدەینێ ئەڵێن هۆکاری دروستبوونی سەرێشەکەی چییە؟ من بەدوای هۆکارەکەی ئەگەڕین وە کاتێک کە هۆکارەکە هەوڵەدەین چارەسەرکە already بەدام بەلامانەوە گرنگ نییە سەرێشەکە چی لێ سەرێشەکە زانی already خۆی نامێنێ ئەزانین نامێنێ ئەمە یەکێکە لە جیاوازیە سەرەکیەکان دووهەمیان لە ڕاوێژی دەروونیە ئێوە میتۆدێکی دیاریکراوی لە پێشینە a priori لە پێشینانە لەبەرچاوە گرن، ئەم سیستەمە دیاریکراوە گریمان تۆ سەر بە قوتابخانەی فڵان لەسەر بە ڕێبازی فڵان لەبەرچاوە گری ئەم تیۆرە و ئەم ڕاوێژخوازە دێتە ناو ئەم سیستەمەوە هەنگاوەنێ ئەوە نییە بڵێی من لەگەڵ ڕاوێژخوازەکەیا لەگەڵ ڕاوێژخوازەکەیا هەنگاو ئەنێم. گیانەکەم بڵێ ئەوە پرسیاری دووەمی ماوە بڵێ لەسەر ئەوە تۆ پرسیارتە بوو باشە خۆت بە عەلیەوە مەبەستەوە بە کاکە خۆمان پێمان مەفرۆشەوە هەڵوێست پێشتر هەر پێمە دەرسما دەرسم بۆیە ئەیناسم باشە بۆیە هەر سوعبەتم کرد مەبەستم هیچ نەبوو. باسی ئەوەت کرد کەوا دەروونزانەکە تیۆرێکی فەلسەفی تیۆرێکی دەروونی دێنی بەسەر ئەو چارەخوازەیدا ئەداتن و دەیخاتن ناو ئەو سیستەمە و چارەسەری دەکا بەو شێوازەی بەڵام دەروونزان یا ڕێنماییکاری دەروونی نەک ئەو تیۆرە بەڵکو تەکنیکێک لەو تیۆرە تەکنیکێک لە تیۆرەکەی تر باشە. تەکنیکێک لە شێوازێکی چارەسەری دەکرێت چەند تەکنیکێک لە چەند شێوازێکی چارەسەری جیاواز بێ بەکاربێنی لۆی ئەو بۆ کێشەکە چارەسەر لۆی کە. کێشەکە نەک بیخاتە ناو سیستەمە شیکاریکراوە. پێم بڵێ لە ڕاوێژەکەتا پێی ئەڵێی ئەوها بکە و ئەوها مەکە پێی ئەڵێ نا پێی ناڵێن پێی ناڵێن وا بکە؟ ئەگەر پێی ناڵێن پێم بڵێن چۆن چارەسەریەکەن پێم بڵێن پێی ناڵێن وا بکە وە نییە ناڵێن مەسان بۆ نە تۆ پێویستە کە ئەم هەنگاوە بنێ ئەو خاتونە قسەی نەکردو فەرموو باشە و ئەمە چەکێ لە دەرەوەی بابەتەکان هەمووی شی دەکەینەوە okay بە جوانی تەحلیلی دەکەین کە تێگەیشتین لە لە هۆکارە دەروونیەکەی ئەمە دێین پێی پیشان دەدەین ڕێگەکە یعنی شێوازەکان پێ پێ پیشان دەدەین تەحلیلەکەی لە بۆ شی دەکەینەوە ئەو بە خۆی ئیختیار دەکا کە ئایا چ دەکا و چ ڕێگەیەکی دەکات. زۆر باشە ئێستا ئێستا شتێکان بۆ ڕوونەکەمەوە ئێستا شتێکتان بۆ ڕوونەکەمەوە گیانەکەم با ئەو فەرموو ئەوە حەزم لێ بوو ناوتان بزانم گۆڤەند گۆڤار باسی جیاوازی دەرونی و ڕاوێژکاری دەرونی و ڕاوێژکاری فەلسەفیت کرد ویستم قەڵەمی دەربینم جیاوازیەکان بنووسمەوە بەس ئەوەی باس کرد ئەمە هەموومان تێدایە لەبەرئەوەی ئێستا بۆ نمونە یەک لەو شتانەی مەسەلەن ئێستا ئەمە کێشەمان هەیە لەگەڵ psychotherapist ەکانیش لەگەڵ سایکۆ لەگەڵ psychiatrist ەکانیش لەبەرئەوەی ئێستا psychotherapist کە لقەکە لە سایکۆلۆجی ئەویش کە لە ئەوەی دەکۆڵیتەوە کۆمەڵێک تەکنیک هەیە ئەو تەکنیکانە بۆ نمونە Gestalt therapy ە psychoanalysis therapy ە cognitive therapy ە cognitive behavior therapy ە کاتێک تەمەشا دەکەی ئەوانەش هەر لە ڕیشەکەی فەلسەفیەوە وەرگیراون. بە دڵنیاییەوە. psychoanalysis therapy یەکەی هی فرۆیدە، فرۆید کاریگەر بووە بە هایدگەر و کیرکیگارد و ئەوانە. بەس لێرە شتەکی دیکەش هەیە. لێرە جیاواز وابزانم هەڵە تێگەیشتنەکت هەیە لەگەڵ positive psychology و developmental human developmental گەشەپێدانی مرۆی وابزانم لێرە نەتانی جیاوازی بکەیت. باشە. بەس لێرە یەک شتی دیکەش هەیە دەمەوێت باسی بکەم، کاتەک کەسەک دەچیتە کن psychotherapist ەکی، psychotherapist ەکە خۆی ئەوەی دەکاتن بیکاتە سەنتەر. نازانم ئەتوو مەبەستت ئەوەیە خودی دەروونزانی ئەو شتەی دروست کردیە یاخود ئەوە دەروونزانەکانن ئەوەندەی تەمەشامان کردیە ئەو شتانەیان هەیە. باشە کەواتە ئێستا هەمووی لە یەک چوارچێوەیان وە نییە؟ کێشەکە لەگەڵ ئەوەیە کە ئایا بەڕاستی ڕاوێژی فەلسەفی دەکرێت چۆن ببێ چ جیاوازیکی هەبێ لەگەڵ ئەمەیە یەکێک لە جیاوازەکانم وت ئێمە لەسەر چارەسەر نین خودی ڕێگاکەین ئەگەر چی ئەگەر چی مەسان بۆ ئێمە لە humanitarian psychologist ەکانە زۆر نزیکە بێتەوە حتا لە relation emotional therapy یەکانیشا زۆر نزیکە لەبەر کە ڕەگ و ڕیشەی فەلسەفیان هەیە حتا لە شتێکمان هەیە پیانەن logic therapy logic therapy بەشێکە لە ڕاوێژی فەلسەفی کە لە ناو دەروونناسی مۆدێرنە زۆر بەکارە هێندرێ ئەمانە ئێستا ئێستا دێمە سەری گیانەکەم فەرمیش ئەوەیە ئارۆن تیبێک دەروون پزیشک بوو کاتێک کۆمەڵێک لە نەخۆشەکان دەهاتنە کلینیک دەرمانی پێ دەدان دوای وازهینان لە دەرمانەکەی دەیبینی هەمان حاڵەتی بەسەردا دەهاتەوە لۆیە ئەو وازی لە دەرمانی هینا گۆتی ئەوە بازرگانی پێوە دەکرێتن هەڕێک وازی لێ هینا گۆتی ئەمە دەبی کۆمەڵە تەکنیکەکی دانێین لە ڕیشە فەلسەفیەکەی بکۆڵینەوە پاشان بێرنس و ئەلیس ئەوانیش هاتن وازیان لە دەروون پزیشکی هینا گۆتیان ئەوانە ڕێگایەکن تەنها ئاڵودە دەبی بە دڵ بە دەرمانەکەی نەوەک چارەسەر بکرێتن ئەوجا ئەوان cognitive therapy یان دانا دواتر بۆ cognitive behavior therapy تاوان ڕیشەکەی فەلسەفیە. ئێستا ئەگەر یەک دەقە دەرفەتم بدەن بۆ ئێوە ئەمە یەک شتان بۆ ڕوونکەمەوە تاوان بۆ هەست ناکەن ئاوها گفتوگۆکردن خۆشترە لەوەی کە من لەوێ دانیشتما قسەم کردایە ڕاستەکەم ئەوها زۆر بەسوودترەوە نییە وە گفتوگۆکەین لە جاتیەوەی کە من وەکو دکتۆرە بچمە ئەوێ دانیشم و قسە بکەم و تەسویر کرێم و خوافیز خوافیز و من مردووە و بۆیە من زۆر ڕقم لەو محازەرانە و لەو سیمینارانەیە باشە ئەزانی ئەمە یەک شتان پێ بڵێم سەبارەت بەم بابەتە گومانی تیا نییە ڕاوێژی فەلسەفی لەلایەن تەکنیکەکانی ڕاوێژی فەلسەفی لەلایەن ڕاوێژکارە دەروونییەکان بە تایبەت لەم 30 ساڵەی دواییە زۆر بەکاردێن بەڵام ئەمە ئەوە ناگەێنێ کە ئەمە لقێکی سەربەخۆ نییە کە ئیشەکە بەکارێنێ تەکنیکەکانی ئەوە هێنە ناو خۆیان بەکاری هێنن وەکو هاوتا وەک هاوکار ئەمە یەکیان دووهەمیان ئەتانەوێ بزانن ڕاوێژکاری فەلسەفی ئەساسەن. بنەڕەتەن لەسەر تیۆرێکی دیاریکراوی فەلسەفی بە واتای کە بیەوێت تێڕوانینی فەلسەفی بەسەر کەسەکەیا بسەپێنێ نییە. لێتان تێک نەچێ وابزان ئا مەسەن بۆ نمونە ئێمە تەکنیکی دیکە سوکراتیمان هەیە لە ڕێگای گفتوگۆی سوکراتیانە ئەوڵە دەین بیروبۆچوونەکان هەڵوەشێنینەوە بیروبۆچوونەکانی کە بیدوێنین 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 بەس بەچی بۆی کە خۆی قسەکەر بێت تەنها ئێمە ئەیوروژێنین بەرەو ماهیەت بەرەو ناوەڕۆک ئینجا دواتر ئەم تێبگات کە گەیشتۆتە کوێوە ئەمە زۆر نزیکە مەسەن بۆ لەگەڵ ڕاوێژەکانی کە ئێستا بەکاردێ لە ناو ڕاوێژی دەرونیە بەڵام لە ڕاوێژی دەرونیە ئێوە پرسیاری پێشوەختەتان هەیە لەناو نیمانە ئێمە هیچ پرسیارێکی پێشوەختەمان نییە بە هیچ جۆرێک هیچ پرسیارێک نەیە لە پێشوەختەیە ئەنی بۆچی پێتەڵم ئەڵێم شت بەسەریا ئەدرێ بۆچی شت ئەڵێم ئەڵێم کاتێک کە تۆکیتە گفتوگۆ تۆ پێشوەختە پێش a priori پێشوەختە سیستەمت هەیە لە ناو ڕاوێژی دەروونیە تۆ سیستەمت هەیە لە ناو ڕاوێژی فەلسەفی سیستەمی کۆنکرێتیمان نییە هەر سیستەمی تێدا نییە گفتوگۆکردنێکی کراوەیە لەسەر بنەمای ها لەسەر بنەمای داڕ جیهانبینی چییە بریتییە لە فەلسەفاندنی کەسەکە ئەنی ڕێک بە کورتیەکەی ئێمە هەوڵەدەین تێڕوانینی بۆ جیهان بگۆڕین ئەنی فەلسەفەی بۆ ژیان بگۆڕین ئەمانە تێڕوانینی بۆ جیهان بۆ کێشەکەی بگۆڕین تا فەلسەفەی بۆ ژیان بگۆڕین بۆ ئەو کێشەیە بگۆڕین نە پێشوەختەی تایە نە هیچ پرسیارێک نە هیچ سیستەمێک نە هیچ لە ڕاستیا کراوەیە هیچ چوارچێوەیەکی نییە زانن کێشەکەی لە چییە ئێوە چوارچێوەی دیاریکراوتان هەیە بۆ لەبەرەوە کە پێتان ئەڵێن زانست بۆچی بە فەلسەفە ناڵێن زانست تەبعەن ئەوم بیر چوو لە بیدایەتە پێتان بڵێ ئەو بێەوە بەشێک لە کێشەکانن چیە زانی بۆچی بە فەلسەفە ناڵێن زانست و ئەوەی بڵێ فەلسەفە زانستە ڕێک خۆیانی لە فەلسەفە دێ نەگەیشتووە اینجا هەر کەسێک بێ حەزەکەم مامۆستاکەتان بێ کە دەرسی فەلسەفەتەکان پێ ئەڵێ لەگەڵ ڕێزم بۆی بە دڵنیاییەوە ئەگەر بزانێ فەلسەفە چیە ناتوانێت پێی بڵێ زانست ئەها لەسەر ئەو بنەمایی کە پێناسەی زانستم کرد بیرتان دێ سێ شتمان وت ئەتوانین فەلسەفە بکەینە ئەگەر دیاری بکەینە ئەو شتانەی تۆ قسەت نەکردبوو فەرموو کێشەکە حل لەگەڵ بۆچی بە فەلسەفە ناتوانین بڵێن زانست هەر لە ڕێگاکەیە زۆر باش ئەها وتمان زانست بە سێ شت پێناسە ئەکرێ وە نییە چی و چی بوون میتۆد بابەت ئامانج پێم بڵێ فەلسەفە چ میتۆدێکی هەیە هەیەتی ئەوەندە زۆری هەیە نازانی کام ئەنی هەر فەیلەسوفێک ڕێگایەکی هەیە ئەمەیان سەر بە دیالکتیکە ئەمەیان سەر بە ئایدیالیزمە ئەمەیان سەر بە فینۆمینۆلۆژیە ئەمەیان سەر بە سەر بە سەر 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 ئەوەندە زۆرە هەر فەیلەسوفێک سەر بە ڕێگایەکە یەک ڕێبازی یەکگرتووی دیاریکراومان نییە فرە ڕێبازە. بابەتی چی؟ ئادەی پێم بڵێ. ئەو کۆمەڵناسی لەبارەی کۆمەڵگاوە ئەیکا، فیزیک لەبارەی فیزیاوە، کیمیا لەبارەی ماددەوە، بایۆلۆجی لەسەر جەستە، ئادەی پێم بڵێ فەلسەفە لەسەر چی؟ فرە بابەتە، هەرچی بابەتە بە زانستەکان خۆیانەوە، هە بە خودی زانستەکانەوە. کورد فەلسەفەی فەلسەفەشمان هەیە، خودی فەلسەفە خۆی فەلسەفە ئەکاتە بابەت، عەقڵ ئەکاتە بابەت خۆی قسەی لەسەر خۆی ئەکا. بۆیە فرە بابەتین یەک بابەتی دیاریکراومان نییە مەسەلەن کۆمەڵناسی لەسەر کۆمەڵگا فڵان لەسەر فڵان فڵان لەسەر فڵان ئێمە لەسەر هەموو شتێ بەس ئامانجمان دیاری ئامانجمان چییە گەیشتن بە حەقیقەت ئەو ئامانجمانە دیوتانە کێشەکە لە چیایە ئێمە هەر وەکو فەلسەفە چوارچێوەمان نییە بە دیاری کراوی بۆیە ناتوانین پێشمان بڵێن زانست بۆی زۆر بەرفراوانی هێندە بەرفراوانین کێشەمان بۆ دروست دەبێت زۆربەی حتا ڕاوێژکاریەکەشمان لەسەر بنەمای ئەو بەرفراوانیە بنیات نراوە سەرچاوان بەخێر بێت گیانەکەم پێم وابێ منیش هەمووی پێ شش دقە دە دقیقە تەواوە بم بەسەر چاو دەستەکانە خۆش بن داوام ساعت چەندە من نازانم ئێستا ساعت چەندە ئەمڕۆ دوازە تەواو بێ من بیری کاتم نییە باشە ئەمەیە دە کۆتایی یەک شت بڵێم ئێوەزان پرسیارتان هەبوو بڵێ بە دڵنیاییەوە. ئۆکەی ئەمە لە هەموو تەبەن. تەبعەن ئەمە لە هەموو حاڵەتە دەروونناسییەکانا وا نییە. لە تێڕوانینەکانی ڕۆجەرزەوەیە. ئەوان نەخۆشن. کورە وا دەڵێم بڕۆ بخوێنەوە. شەڕی من ئاشەواییە. باشە. هەشا وەڵامی پۆزەتیڤیزمەکان نداتەوە. ئەوان کە ئەگەر دەرمان بەکار بهێنن بۆ نەخۆشەکانیان بێگومان ئەوان گەیشتوونە حاڵەتێک کە پێویستیان بە دەرمانە نەک ئەوەیە کە لە کۆڵ بکەنەوە و لەگەڵ ئیحتراماتیشم کە بۆ خۆشت ئاماژەت بەوە دا هەموو سایکاتریستێک سایکاتریست نییە هەموو دەروونزانێک دەروونزان نییە کە لە بەینی پێنج کەسان لەوانەیە دوو کەس دەربچێتە. باشە دکتۆر هەست دەکەم ئەتۆ با دەروونزانانەت وەگرتیە کە خراپ نا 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 داڕاوستن ڕا بە هەڵە تێگەشتنێکی گەورە ڕووی داوە ڕاوستن من هاتوم سڵح کەم شەڕتان پێ کردووم ئەوزانە شەڕم کردووە با سڵح کەین نا نا با شتێک سڵح کەین با تێ بکەین لە یەکتر فەرموو ئەمن زۆر زۆر یەک بەخۆم زۆر زۆر یانی ئەو کۆرسەی لەوانەیە کەم ئەوەندە ئیستیفادەم کردبی زۆر ئیستیفادەم لە سمینارەکە کرد بەڕاستی زۆر زۆر دەستخۆشی لێ دەکەم چاوی من زۆر بەس سپاس هەندێک هەندێک یانی غەڵەت تێگەیشتن هەبوو لە بابەتی لۆ نموونە دەروونزانی با بڵێین ڕاوێژکاری دەروونی دەروونی ئەمەش یاسامان نییە ئەمەش دوو شێوازمان هەیە شێوازی پرسیاری کراوە و داخراومان هەیە بەس هەندێک ئیتیکمان هەیە هەندێک ئەخلاقیات کە دەبی بەکاری بین لەگەڵ ئەو کلاینتەکانمان. گومانی تێدا نییە ئەخلاقیات لە لە ڕاوێژی فەلسەفیشا نەک لە ڕاوێژیە لە هەر تا لە پزیشکیشا. وە شتەش یەعنی یەکسانی یەعنی شتەش. باشە. دکتۆر ئەمەش دژایەتیەکمان لەگەل سایکاتریستەکان هەیە. نا هەر لە ڕاستیا هیچ کەسێک لەگەڵ هیچ کەسێکا دژایەتی نییە لە ڕاستی ئەو پسپۆڕیەکی هەیە هەوڵەدات ئەمەوێ شتێکتان بۆ ڕوون کەمەوە زۆر زەرورە تکایە من بۆ سەڵح لێرەم ئەمە شتەکان پێ بڵێم ئەگەر بە حەڵە تێگەشتنێک دروست بێ ئەبێ ڕاستی کەمەوە ڕاوێژی دەروونی هاوتا هاوکات پرسێکە لێکۆڵینەوە لە کێشە دەروونیەکان ئەکات کە بە ڕاوێژی فەلسەفی چارەسەر نابێت بۆ چکە بنەمای دەروونیان هەیە تێگەن چی لێ دێ بنەما دەروونی کێشە دەروونیەکان کە سەرچاوەی دەروونناسیان دەروونیان هەیە ئیشی دەروونناسی خۆیەتی ڕاوێژی دەروونیشی لەسەرەکە هیچ کێشەمان لەگەڵەوەیان بەڵام هەندێک لە کێشەکان ڕەگ و ڕیشەی فەلسەفیان هەیە، لە گۆشەنیگا، لە تێڕوانین، لە عەقڵ و لە فەلسەفەی کەسەکەوە سەرچاوەگرە، ئیشی دەروونناس نییە و ئەگەر بیەوێ ئیشی لەسەر کا، ناچارەن لە ڕاوێژکارییەکەیا بێ دەسەودامێنی ڕاوێژی فەلسەفی بێ. ئەوە تێگەشتنەکەیە. ئەمە یەکیان. دووهەمیان، من شتم بەسەر دەروونناس ڕاوێژی دەروونی ساغ نەکردۆتەوە ئێوە حەساسن بەسەر یەکێک لە لقەکانی خۆتان پێتان وایە ئەگەر باسی ئەم دەستە بکەن بڵێن کاکە ئا لێرە پەڵەیەکت هەیە پێتان وایە هەموو وتومانە تۆ پەڵەت هەیە کاکە دەستێکت پەڵەی هەیە تۆ لەم شێوازە ڕاوێژەیە کە مەسەلەن بۆ نموونە ڕاوێژی ڕاوێژکارێک کە هەوڵەدات گۆشەنیگای پۆزەتیڤیزمی هەبێ واتە پۆزەتیڤیزمی نەک بە واتای پۆزەتیڤیزمی لۆژیکی کۆڕی ڤیەننا ناڵێم فەلسەفی باسی پۆزەتیڤ ڕوانین بۆ ژیان وەک پەکێجێک لەناو دەروونناسی مۆدێرنە شێوازێکمان هەیە ئەڵێ تکایە تەنها ئەگەر لەناو کارەساتەکانیشای جوانیەکانی ببینە مەبەستمان لە تێکڕای پەکێجەکە نییە، لە تێڕوانینی پۆزەتیڤانە یەک جۆر ڕوانینە لە ناو ڕاوێژکاری دەروونی مۆدێرن، تۆ بڵێی من ئەوەندە خوێندنەوەم نەبووبێ نەزانم باس چ دەکەم، ئەم تێڕوانینە فانتازیانەیە، ناواقعیانە هەندێک جار مامەڵە لەگەڵ کەیسەکانی ئەکات و ئەمەیە کێشەکە ئەم کێشەیە ئەها ئەم تێڕوانینە لە دیدی تێڕوانینێکی فەلسەفی کاتێ ئێمە تەماشایەکەین ئەڵین کاکە لە جاتی فانتازیا دروستکردن لە جیاتی کە تۆ بتەوێ خەیاڵاتی پەپولە و گوڵ و بولبولی بۆ دروستکەی بڵێ ژیان بەهارە با تێبگا لەناو چ کارەساتێکایە بۆی کە بتوانێت لەگەڵیان مامەڵە بکات. ئەمە مانای ئەوە نیە هەموو ڕاوێژێکی فەلسەفیش وایە. لە تێڕوانینی ڕاوێژی فەلسەفی فڵانە ئەوها مامەڵە واقعگەرایانەمان هەیە، ڕاوێژی فەلسەفی واقعیانەمان هەیە، واقعگەرانە، ئەگینا ڕاوێژی فەلسەفی پۆزەتیڤیسمیشمان هەیە. تێگەن؟ ئەمە بەربڵاوە، بەس کاتێک کە پێتان ئەڵێن ئەمێ یەک شت فێر بن بە گشتی بۆ هەمووان، کاتێک کە ئەڵێین بۆ نمونە فڵانە ڕاوێژکار بیرۆکەی پێشینیانە ئەسەپێنێ کە ئەچێتە قاڵبی سایکۆئەنالیسیزەوە، مەبەستمان ئەوەی دەستێکت پەڵەیەکی پێوەیە کاتێ ئەچی ڕاوێژ ئەکەی تکایە ئاگادار بە شت مەسەپێنە ئەم تەکنیکە تەکنیکێک نییە تۆ بتانی لە هەموو شوێنەکە بەکاری بێنی ڕەنگە بۆ کەسێک کە ترسێکی لە مناڵی هەبوو بێت و ئێستا لێی بووە بە فۆبیا ئەو تەکنیکە بۆ گەڕانەوە بۆ ڕابردووی کاریگەری بخاتەوە. بەڵام کاتێ یەکێک بێهودەیە تۆ ناتوانی سایکۆئانەلسیسی بۆ بەکاربێنی واقعیانە دەرناکەوێ. تێگەی چی لێ دێ؟ یانی پرسە فەلسەفیەکەی من بە هەڵەیا چووە لەوەی کە لە کوێیە چ شتێک چوارچێوەدانان لە ڕاستیە باش نییە. وا باشە بۆ هەر پرسێک ئەگەر وەکو دەروونناس لەبەر کە زانستە مامەڵەکەن بۆ هەر پرسێک چوارچێوەیەکی دیاریکراو دانرێ نەک چوارچێوەی پێشوەختە هەبێت و پرسەکەی تیا دابندرێ دوو شت جیاوازی بکەن یەکێک هەویرەکەی ئەیبێتە ناو قاڵبەکە یەکێک قاڵبەکە داناوە تۆ چێ هەویرت بۆ شێلاوە تێگەن چی لێ دێ پرسەکەی من ڕێکە ئەوەیە تێبگەن کاتێک کە ئێمە ئەڵێین فڵانە بابەتی ئێوە لەگەڵ فڵانە بابە نییە لەگەڵ فڵانە بابە لێک جودایە ئەمەیان ئەوهایە ڕەخنەیەکی فەلسەفی لە دیدی گۆشەنیگایەکە و فەلسەفی تێڕوانینێکی دەروونناسی خێنە ژێر ڕەخنە مانای ئەوە نییە تێکڕای دەروونناسی لەژێر ڕەخنەیە واتە لقێکی دیاریکراوی دەروونناسیمان خستۆتە ژێر ڕەخنە و دەکرێ بە دەیان ڕەخنەی تریشی لێ بگیرێ. بە هەمان شێوە کە ئەکرێ ڕاوێژی فەلسەفی من توێژینەوەکەم نووسیوە بە کوردی ئەمەوێ بە ئینگلیزی بڵاوێکەمەوە بۆ هێشتا بە کوردی وەڵام نەکردۆتەوە لەسەر ڕاوێژی فەلسەفی یەکێک لە تەوەرەکانی زان باسی چییە ئەوەی کە ڕاوێژی فەلسەفی چی نییە بەشێکی پەیوەندی هەیە بەوەی کە ڕاوێژی فەلسەفی چییە، بەشێکی ئەوەی کە ڕاوێژی فەلسەفی چی نییە و بەشی کۆتاییەکەی فەلسەفەی ڕاوێژی فەلسەفیە. واتە لە دیدێکی فەلسەفی هەستاوم خودی ڕاوێژی فەلسەفیم تەماشا کردو. ئەم جارە ڕا خۆم بەجێ هێشتووە لە ڕاوێژی فەلسەفی ئینجا هاتووم تەماشای ڕاوێژی فەلسەفیم کردو. زانم ئایا بە جدی ڕاوێژی فەلسەفی ڕاوێژێکی مەعقولە؟ ڕاوێژی فەلسەفی دەیان ڕەخنەی تیایە. بۆ ئاگاداریتان ناتوانێ کەسێک کە بەهۆی مەسەن بۆ نمونە بۆ گریمانە بکەن کەسێک کێشەی هەیە لەگەڵ هۆرمۆنی ئیسترۆژینی بەرزە کاکە هۆرمۆنی ئەدرەناڵینی کێشەی هەیە بەهۆی چیەوە بەهۆی پەنکریاسیەوە گریمان هۆرمۆنی هی نەرژێنێ ئەنسۆلی نەڕژێنێ بەهۆی هۆرمۆنی ئەنسۆلینەوە ڕێژەی شەکری خوێنی زۆر دابەزێ و بەهۆی دابەزینی ڕێژەی شەکرەوە تووشی خەمۆکی بووە باشە ئەمە کێشەکە جەستەیی یان دەرونیە بە دەروناس چارەسەر بێ بە ڕاوێژی فەلسەفی چارەسەر نابێ ئیشی ئەو نییە بۆ لەبەرەکە کێشەکە هۆرمۆنی ئەنسۆلینە ڕژاوە لە پەنکریاسەوە ڕێژەی شەکری دابەزیوە دۆپامین دابەزیوە تووشی خەمۆکی بووە کاکە کێشەکە بە هیچ کەسێ چارەسەر نەبێ بە پزیشک نەبێ تۆ ناتوانانی جێگای ئەو بگری ناتوانانی بڵێ من مشکلم هەیە لەگەڵەوە ئیشت پێێتی بە هەمان جۆر کە ئیشت لە هەندێک کات بە فەلسەفەیە. بە هەمان جۆر کە تۆ پێم بڵێ کاتێک کە کێشەی خێزانیت ڕووبەرووە بێتەوە ئیشت بە کۆمەڵناسییە یان ئیشت بە ئیشت بە کۆمەڵناسی نییە کاتێک کێشە خێزانەکانت بۆ دروست دەبێ کاتێک کێشە کۆمەڵایەتیەکانت بۆ دروست دەبێ پێویستت بە دەروونناسی کۆمەڵایەتیان نییە بە دڵنیاییەوە ئیشت پێیەتی ئەبینی چی لێ دێ بۆیە پەکێج وەرگرن ئاخر نموونە و ژوورەکە بەجێهێڵم بۆ مامۆستا. وا تەسەور کەن ئەگەر فیلێک لەناو ژوورێکی تاریکا بێ یەکێک بنێرینە ژوورەوە عالیە نێرینە ژوورەوە چێت دەستی لێدا دەست لە قاچیەدا دێتە دەرەوە ئەڵێم چی دەستمون کرد ئەڵێ بۆڕیکی ئەستوری گرنج گرنج بوو یەکێک ئەچێتە ژوورەوە دێتە دەرەوە ناوی تۆم نەزانی لانە خان ئەچێتە ژوورەوە دێتەوە دەستی لە گوێی دابوو ئەڵێ لاپەڕەیەکی باریک و تەنک بوو بابی منداڵان نەنێری ناویم نەزانی کاک جیاد چۆتە ژوورەوە دەستی لە کلکی داوەڵێ سۆندەیەکی باریک و درێژ بوو هەموو ئەمانە ئایا ئەزمموی ڕاستەوخۆی فیلیان نەکردووە بەڵام ئایا بەڕاستی ئەو شتێک کە ئەوان باسیەکەن لە ژوورەکە دێنە دەرەوە فیلە؟ کەی فیلە؟ کاتێک کە ئەم و ئەو و ئەو و ئەو و ئەو و ئەو و هەمووی وێنەکە بخرێتە ئا پازێلەکان بکرێتە تەنیشت یەکەوە وێنەی فیلی ڕاستەقینە دەرەکەوێ ڕاوێژکاری ڕاستەقینە کەسێکە ئەوە بکەن بە حەڵقە بیکەن بە گوێتانە کەسێکە کۆی پازێلەکانە بینێ سوود لە فەلسەفە وەرەگرێ سوود لە کۆمەڵناسی وەرەگرێ سوود لە دەر پزیشکەکە وەرەگرێ سوود لە هەموو لایەنەکان وەرەگرێ یەک package دروست دەکا بۆیە پێتەڵم بڵم قاڵبی پێشوەختە دامنێ لەگەڵ مامەڵەکەیا قاڵبی بۆ دروستکە بیخە سەری ئەوەیە کێشەکە ئەها ئەمەیان کە وا قساکەم ئەمەیان وا فەلسەفە قساکات ها وا وات پێڵێ ئەمەیان ئیشی فەلسەفەی وا لەگەڵ تۆ قساکات پێتەڵێ وا بکەی باشترە ڕوونە قسەکانمە دایرە وەگەرچی بەخوا پێم وایە سێ ساعتی کەشە کرێ قسە بکەین من زۆر خۆشحاڵ بووم بە جدی ئەوەی کە بینم چالاک قسەکردنوانە من چێژی لێ وەرەگرم ئەو بە جدی چێژ لە چێژ لە محازەراتی بەریەککەوتنە بینم هیوادارم سەرکەوتوو من هەمیشە و هەر کاتێک هەر شتێکتان ویست ئەگەر بەشی لە فەلسەفەیە من لە خزمەتام لەوێ هەرچێکتان ویست ئەوە ئەتوانن لەوێ بمبینە چوارشەمان پێنجشەمان بە ئام لەوێم محازەراتم هەیە من دوسێ ساڵیش لە دەروونناسی من فەلسەفەمەوتەوە ئەو کاتە سێ ساڵێک من وتمەوە کۆرسێکیان هەوڵمەدا فەلسەفەی دەروونناسی بڵێمەوە کۆرسێکیان دەروونناسی فەلسەفی واتە هەموو جارێ هەوڵمدا بۆدی هەردوو لا دەرخەم ئەوەندەی توانی بێتم ئێستا نازانم بابزانم مامۆستایەکی تر ئەیڵێتەوە هیوادارم سوودی لێ وەرگرن و ئەگەر کێشەیەکتان هەبوو لە ڕووی فەلسەفیەوە ئەگەر شتێک هەبوو کە بە من چارەسەر بکرێ یا بتوانم یارمەتیتان دەم لە شوێنێک لە شوێنەکانە من لە خزمەتان زۆر خۆشحاڵ بووم چەپڵی بەناوێ زۆر سپاس.